ئایا هیچ مەنهەج و ڕێگایەک هەیە خوا لێی ڕازی بێ جگە لە ڕێگای سەحابە تا تۆ تەبەڕای لێ دەکەی؟ هیچ قەوم و خەڵکانێک هەبوونە بە ئەندازەی سەحابە دینیان جێبەجێ کردی وەکو خۆی تا تۆ تەبەڕای لێ دەکەی؟ یا تۆ پێت عەیبە ئینتیما بکەی بۆ لایان؟ بێگومان هیچ قەومێک نییە وەک سەحابە چاک بن، هیچ خەڵکی وەکو سەحابە دینیان جێبەجێ نەکردووە، بۆیە ئەوان سەلەفی ئێمەن، پێشینە چاکەکانی ئێمەن. کەوابوو عەزیزم تۆش لەسەر ئەو مەنهەجە بە، دیفاعی لێ بکە، بە هی خۆتی بزانە، ڕێگای نەجاتتە. وتمان سەلەفیەت واتە دینداری کردن وەکو سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، تێگەیشتن لە ئیسلام وەکو سەحابەکان لێی تێگەیشتن، لە قورئانەکەی خوا بگەی حاڵی بی لێی، لە حەدیثەکان پێغەمبەری خوا حاڵی بی صلی اللە علیە وسلم وەکو سەحابە و تابعین لێی تێگەیشتن. سەلەفیەت واتە دەعوەکردن و بانگەواز بۆ ئەو ئیسلامە پاکەی زوو کە بیدعەی تێ نەبوو، کە خورافاتی تێ نەبوو، کە دەجەلی تێ نەبوو، کە شرک نەهاتبووە ناوێ بە ناوی دینەوە.